ئەمڕۆ لە نێوەندی نەخۆشخانەی گشتی کەلار لە شارۆچکەی کەلاری ناوەندی داری گرمیان هەڵمەتێکی خوێنبەخشین لەلایەن لقی گرمیانی ڕێکخراوی خوێن و ژیانەوە بەڕێوەچوو ئەوانی کە بەشداری خوێنبەخشینە دەکەن دەڵێن ئێمە هەست دەکەین کە کارێکی مرۆیی ئەنجام دەدەین پێم خۆشە هەرچی لە دەستم بێ ئەو کارێک بکەمە مەش یەکی مرۆیی و بۆ ئینسانیەت یەکە و ئەوەی ئەو پێمان بکرێت توانێت بیگەین من وەکو خۆبەخشێک هاتووم بۆی خوێن بەخشم لەوانەیە هەر دڵۆپی خوێن توانێت ژیان بە کەسێکی تر بەخشێت بەرپرسی ڕێکخراوەکە لە گرمیان ئامانجی هەڵمەتەکە ڕوون دەکاتەوە لای خۆشیەوە بەرپرسی بانکی خوێن لە نەخۆشخانەی گشتی کەلار دەڵێت پشتگیری لە هەر هەولێک دەکەین کە بێتە هۆکاری کۆکردنەوەی خوێنی زیاتر لە کۆگاکانیەواندا ئامانجەکەمان بریتە لە پشوێنکردن لەسەر بەخۆیی و بەهۆی یادەکانی ئەنفال حسن بەمجادانی ئەم هەڵمەتە ئەم جۆرە هەڵمەتانە کارێکی زۆر جوانە کارێکی زۆر پیرۆزە حتمما ئەبێتە هۆی ئەوەی کەوا ئێمە بەردەوام خوێنمان هەبێت لە سەلاجەکانمان لە کۆگاکانمان و وەکو ئەشزانن کەلار شارێکی گەورەیە و بەردەوام پێویستی بە خوێنە و ئیتر ئێمەش بە هەموو جۆرێک هەوڵەدەین کەوا خەزینی خوێنمان کەم نەبێت و بەردەوام خوێنمان هەبێت بەکوتەی ئەندامانی ڕێکخراوی خوێن و ژیان ئەمڕۆ هەمان هەڵمەت لە ناوچەکانی هەڵەبجە و سلێمانی و شەقلاوە سۆران بەڕێوە چووە بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان